ڕۆژی جیهانی فریاگوزاری سەرەتاییە. کاتێ خوا نەخواستە دەستە بڕێ، ئەسووتێ، ڕووداوێکی نەخوازا ڕوودات، ڕووداوێکی هاتوچۆ ڕوودات. گرینگترین شت زۆر جار ڵن لە چارەسەرەکە گرینگتر ئەوەیە کەسانێک بزانن چۆن فریاگوزاریی سەرەتایی بۆ ئەو کەسە ئەکەن کە تووشی ڕووداوەکە بووە. چونکە تا گەێنرێتە لای پزیشکی پسپۆڕ لەوێ سەیرەکەن ئەو فریاگوزارە سەرەتایی کە بۆی کراوە بەشێکی چارەسەرەکەیە. زۆر کاتیش کە لێی نەزانی ڕەنگە بابەتەکە زۆر قورستر کەی لەسەر شانی ئەو کەسە. بە بابەتی پێم وابێ ئەگەر ئێستا شیکەین بە پرسیار لە بابەتی شکانە کاتێک کەسێک قاچێک ئەشکێ پشتی ئەشکێ شوێنێکی ئەبێ بزانی چۆن هەڵەیگری چۆن دایەنی چۆن ئەیخەیتە نێو ئەمبوڵانسەکەوە چۆن ئەیگەینیتە لای بۆ ڕووداوی هاتوچۆ زۆر گرنگە کە چۆن بتوانی کەسەکە دەرکەی لە ئۆتۆمبێلەکە. جا ئەمڕۆ کە ڕۆژی جیهانی فریاگوزارییە باس لە بنەما سەرەکیەکانی فریاگوزاری سەرەتایی ئەکەین و کاریگەری فریاگوزاری سەرەتایی لە ساتی ڕووداوەکاندا دەبێت چۆن بێ و بە چ بنەمایەک کاری لەگەڵ بکرێ، خەڵکی ئێمە چەند لە فریاگوزارە سەرەتایەکان شارەزایە. دکتۆر ڕۆکان عەبدوڵا بەڕێزیان پسپۆڕی فریاکەوتن و ئەو حاڵەتە کتوپڕانەی کە ڕوودەن پسپۆڕی ئەم بوارەیە. جا باسی هەندێک حاڵەتیش ئەکەین، ئەو حاڵەتە کتوپڕانەی کە ئەگەری ڕوودانیان هەیە چۆن مامەڵەیان لەگەڵ بکەین لە ڕووی فریاگوزاری سەرەتایەوە. دکتۆر ڕۆکان لێرە ئامادەیە وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. دکتۆر گیان فەرموو. فەرموو دکتۆر. بەخێربێی دکتۆر. سڵاو لێ بێ دکتۆر. زۆر بەخێربێی. بەیانی باش دکتۆر گیان، زۆر بەخێرهاتی سەرچاوانمان. خێربێی دکتۆر. زۆر سپاس. خوا بەخێربێی. بە ساغم سپاس دەکەم. زۆر بەخێربێی دکتۆر. زۆر سپاس. فریاگوزاری سەرەتایی خۆی ناوەکەی دیارە، یانی هەندێک ڕووداو کە ڕووەیە خێرا فریای بکەوی. بە تاکید. بەس ئەو حاڵەتە کوتوپڕەی کە لە پسپۆڕەکەی جەنابتا هەیە کام حاڵەتانەن کە ئەبێ فریاگوزاری سەرەتایی بۆ بکرێ یان هەموو حاڵەتێک ئەبێ بۆ بکرێت؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ میوانداریتان، سوپاستان ئەکەم. سڵاو ڕێزمان بۆ بینەران و بیسەرانی خۆشەویست. باسی ڕۆژەکەش ئەکەین. ان شاء اللە. فریاگوزارەتایی سەرەتایی تەبعەن وەکو جەنابت وتت ناوەکەی خۆی بەخۆیەوەیتی کەوا سەرەتاییە. واتە کۆمەڵێ شتی بەسیتە بە حەرەکەی دەست و جوڵاندنی نەخۆش و ئەوانە بۆی ئەکەین. بەڵام حاڵەتە کتوپڕەکان زۆر شت ئەگرێتەوە. حادیسەی سەیارە، مەسەن شەڕە چەقۆیە، فیشەکە، بریندارییە، کەوتنە خوارەوەیە، سووتان، هەموو ئەمانە ئەگرێتەوە. ئەم حاڵەتە قورسانە بەڕاستی لە شوێنی ڕووداوەکە ئەتوانرێت فریاگوزاریی سەرەتایی بۆ بکرێ. بەڵام کە یەتە نەخۆشخانە کۆمەڵێک شتی تایبەتی ئەوێ. پێداویستی بەکارێنیت و هەندێک دەرمان بەکارێنیت و هانی شتەکان تۆزە قورسترە دەرەچێت لە فریاگوزاری سەرەتایی. ئەوە چیتە ئیتر حاڵەتی نەشتەرگاری و چەقۆکاریە وانیە؟ یاخوا بەخێر بیت دکتۆر. زۆر سوپاس. ئەو ڕۆژەکە لە چیەوە هاتووە؟ بۆچی ئەمڕۆ دانرا بە ڕۆژی جیهانی فریاگوزاری سەرەتایی؟ تەبعەن زۆر شت هەیە لە دنیا کە ڕۆژێکی بۆ دانراوە وەکو ئەوەی کە لەبیر نەچێتەوە و بۆی لە گرنگی ئەو بابەتە لەو ڕۆژەیا وەکو کۆمەڵە چالاکی بکرێت کۆمەڵە بەرنامە بکرێت گرنگی ئەو بابەتە باس بکرێت بۆ هەموو کەسێک کە یەکێک لەوانە ئەمڕۆ دانراوە بۆ ڕۆژی فریاگوزاری سەرەتایی. بەڕاستی گرنگیەکی یەکجار زۆری هەیە فریاگوزاری، بەداخەوەم کە هەندێک کەس وا تێئەگات کە ئەڵێ فریاگوزاری سەرەتایی وا ئەزانێ شتێکی گرنگ نییە بۆ نەخۆش، بەس بڕوا بکەن یانی بە حەرەکەیەکی دەست کە سەری نەخۆشە ئەجوڵێنی یان دەست لەسەر برینەکەی دائەنێی ژیانی ڕزگار ئەبێ، بۆیە گرنگیەکی یەکجار زۆری هەیە بتوانین لە ڕێگەی بەرنامە و کۆرساتەوە ئەو گرنگیە بە خەڵک بگەیەنین. زۆر باشە دکتۆر. چەندە گرنگە بە گشتی ئەم فریاگوزاری سەرەتایە هەر پزیشکە بەڕێزەکان زانیاری زۆر وردیان نەبێ لەسەری بێگومان ئێوە گرنگە زانیاری زۆر زۆر وردتان هەبێ لەسەری بەڵام ئێمەی هاوڵاتی چەندە گرنگە زانیارە سەرەتایەکانمان هەبێ بۆی خوانەخواستە لەبەردەمی ئێمە هەر ڕووداوێکی نەخوازراو ڕووبات شتێکمان پێ بێ کە خزمەتی ئەو کەسەی پێ بکەین. فریاگوزاری سەرەتایی وەکو وتم بە هەموو کەسێک ئەکرێت شەرت نییە ئیلا دکتۆر بێ پەرستار بێ یان ستافی طبی بێ تەنانەت بە مناڵێکی سەرەتاییش ئەکرێ بە کەسێکی هەر کەسێ بێ هەر ئیشێکی هەبێ بۆیە پێوترێت سەرەتایی یانی کۆمەڵێک جوڵەیە بە حەرەکەی دەستە فێرە ئەکا کە چۆن ئەو شتە بکەی. وەک چی دکتۆر؟ بۆ نمونە با تۆزێک ڕوونکردنەوە بەین. زۆر باشە. ئەگەر کەسێک لەبەردەمی ئێمە تووشی ڕووداوێکی هاتووچۆ بوو ئەوەی کە لەسەر شانی منە بۆ ئەوەی کە فریاگوزارێکی سەرەتایی بۆ سەرنشینانەی ناو ئۆتومبێلە بکەم چییە؟ ئەبێ چی بکەم؟ ئێمە ڕێگایەک هەیە لەسەری ئەڕۆین پێوتێ DRSABC ئاوا ناوەکەی وا دانراوە. D مەبەستی لە danger ە واتە یەکەم شت هەوڵ بەی ئەو شوێنە مەترسی لەسەر نەبێ. مەترسی لەسەر بێ ئەبێ نەخۆشەکە بگوازیتەوە بۆ شوێنێکی سەلامەت. ناتوانی لەناو مەترسییە فریاگوزاری بکەی. ئەوە خاڵی یەکەمە. خاڵی دووەم response واتە بزانی ئەم نەخۆشە جواب ئەداتەوە، هۆشی هەیە، ماوە، چێکی ئەوە ئەکەین یەکەم جار. دواتر داوای یارمەتی ئەکەیت چونکە تۆ بە تەنیا چیت پێ ئەکرێ خەریکی کوێ ئەبی مەسەلەن وایە داوای یارمەتی ئەکەیت خاڵی دوای ئەوە کە لە هەمووی گرنگترە ئەچێ بۆ بابەتی ڕێڕەوی هەناسە کە لە حەرفی A دانراوە airway کابرا گەر هەناسەی گیرابێ بە حەرەکەیەکی بەسیت کەوا سەری بەرز ئەکەینەوە بۆ پشتەوە ڕێڕەوی هەوای ئەکرێتەوە. لە مردن ڕزگاری ئەبێ بەڕاستی. پێویستە بە هیچ شتێک نییە هەر کەسێ بێ ئەتوانێ حەرەکەیەکی بەسیتە فێر ئەبێ لە کۆرسێ شتێکا ئەتوانێ بیکا هیچ شتێک بەکار نایەنم تیایە بۆ نمونە ئەوە ئەوەیە breathing بە هەمان شێوە سەری بجوڵێنی؟ بەڵێ دوو ڕێگامان هەیە بۆ ئەوە تەمان ئەوە بە لە کۆرسێکا فێری ئەبیت چۆن سەری نەخۆشەکە جوڵێنی هەوای ئەکرێتەوە لە مردن ڕزگاری ئەبێ بەڕاستی باش یانی ئەو شتانە. ئەڵێ هەموو کەسێک گرنگە فریاگوزاری سەرەتایی ئەتوانێ بیکا و ئەشبێ فێر بێ. بەڵێ بە تەئکید. یانی وەکو ئەڵێی ئەشبێ بابەتەکە کە بووە باری دەبێتەوە کەواتە گرنگە هەموو کەسێک زۆر گرنگە بەڵێ بە تەئکید. لە منداڵیەوە لە نێو پرۆسەی پەروەردەیە هەندێک وانەی تیایە ڕەنگە زۆر بە زانیاری پڕ detail نەبێت بۆیە پێ بڵێ هەندێک حاڵەت بکە لە حاڵەتی خنکان لە نێو ئاوا یانی ئەم شێوازی تەنەفوس سناعی پێڵن چی پێڵن هەناسی دەستکردی پێڵن ئەوانەمان فێر کراوە یان ئەگەر منداڵێک شتێکی چووە ناو دەم یەک پەنجە هەڵا هەڵماتێکە چێکە بینیتە دەرەوە یان ئەگەر شتێک لە قوڕگی گیرا بە عەکسی کەیتەوە بە ڕاستی حاڵەتەکان ئەوەی کە زۆر زۆر باوە ئێستە چییە ئێستە ئەم سەردەمە کامانەن خەڵک تۆزێ ئێستا هۆشیار بۆتەوە هەندێک بابەت هەیە ڕەنگە هەموو کەس بیزانێ بەڵام چ شتێک لەم سەردەمە خەڵک نایزانێ بۆ فریاگوزاری سەرەتایی؟ ئەوەی کە ئێمە ڕۆژانە زۆر ئەیبینین یانی بابەتی لە هۆش خۆچوون و بورانەوە زۆرە ئیتر بە هەر هۆکارێک بێت باسی هۆکارەکانی ناکەین تەبعەن شەکرەی دابەزێ چوزانم زەختی دابەزێ بێتاقەتە یا هەرچیەک بێ بورانەوەمان زۆرە بەڕاستی و مناڵ بە تایبەت شت ئەچێتە خورگەوە شت لە دەمی گیرە بێ ئەوانشمان هەیە باش. و ئەمانە هەریەکەیان ڕێگەی خۆی هەیە بە ڕێگەیەکی زانستی تەبعەن بتوانی بۆی بکەیت پێویستە مەسەن هەموو دایک و باوکێک بەڕاستی مناڵی وردی هەبێ ئەبێ ئەو بزانێ مناڵێک شتێک لە قوڕگی گیر بێت و هەناسەی لێ ببڕێ یعنی قورسە زەحمەتە فریای خەستەخانە بکەوێ وا باشترە لە ناو ماڵەکەیا لەو شوێنەی کە ئەو ڕووداوە ڕوویاوە فریاگوزارەکەی خۆی بۆ بکات بۆ نەجاتی ئەبێ ئەوە باشترە. باشە دکتۆر ڕەنگە زۆر کات ئێمە بەو شێوازە بین کە هەر حاڵەتێکی کتوپڕ ڕوو ئەیات ڕاستەوخۆ ڵێن قومە ئاوی بەرێ با ئاوێ بخواتەوە ئەم قومە ئاوە ئایا تەندروستە بۆ زۆرێک لە ڕووداوە کتوپڕەکان تۆ ئاو بەی بە کەسەکە؟ ڕاستە لە کۆمەڵگەی خۆمانە وایە هەرچیەکی لێ بێڵێ ئاوی بەرێ و زۆریشمان بینیوە ئەو شتە بەڕاستی یەکێک لەو حاڵەتانەی کە وا گرنگە هەموو کەسێک بەڕاستی ئاگاداری بێت کەسێک کە بورایەوە کە هۆشی لای خۆی نەما بە هیچ شێوەیەک نابێت خواردن و خواردنەوە بکەی بە دەمیەوە بۆ؟ بە هیچ شێوەیەک لەبەرئەوەی ئەو کەسەی ئەبورێتەوە کە هۆشی نامێنێ توانای پاراستنی قوڕگی خۆی نامێنێ قوتدانی خۆی تۆ ئاوی ئەیتێ بەشێکی ئەچێتە ڕێڕەوی هەناسەیەوە دوای لێی ئەکا بە خنکان و ئەیکا بە ئیلتیهابی سنگ و ئەو شتانە بۆیە بە هیچ شێوەیەک کەسی بوراوە لە هۆش خۆی چوبوو خواردن و خواردنەوە نابێ بکەین بە دەمیەوە. ئەی فریاگوزاری سەرەتایی چیە بۆ کەسێک کە بورابۆوە؟ بۆ نمونە چی لێ بکەین؟ بۆ کەسێک کە بورابێت وەکو باسم کرد ئێمە لەسەر ئەو ڕێڕەوە ئەڕۆین ABCD بەو شێوازە لەو شوێنەی کە مەترسی لەسەر بێ دووری خەمەوە باشە داوای یارمەتیەکەم بێن بە هانامەوە چێکی ئەوە کەم زام ئەم نەخۆشە جارێ زیندووە یان نا وەڵامدانەوەی هەیە یان نا ئەگەر بوراوە تاوانێ بزانم ڕێڕەوی هەناسەی گیراوە یان نا ئەگەر گیرابوو بۆ حەرەکەی باسم کرد هەناسەی ئەکەینەوە باشە و قاچی بەرزەکەینەوە لەسەر کورسیەک تۆزە بەرز بێ خۆی تەخت پاڵکەوتووە لە عەرزەکەیە ئەوە واکە ئەو خوێنەی لە قاچیاتی بگەڕێتەوە بۆ بەشی دڵی و یارمەتی ئەیا بۆ سوڕی خوێن و بۆی زەختی تۆزێ باشتر بێ هەتاوەکو یارمەتی ئەگا. دکتۆر ڕۆکان لە کاتی ڕووداوی هاتوچۆیا بینیومانە یانی وتویانە بۆن مەگە قاچی شکاوە دارێک ببەستن بەم لاو لای قاچی وتون بە شتێک بیپێچن بە سەبری هەڵیگرنە سەر ئەو شتانە چی پێڵێن نەقالەیە و بۆی ئەوەندەی تر ئازاری پێنەگا ئەمانە چیە مەبەست لێی چیە یانی شێوازی هەڵگرتنی ئەو کەسەی کە تووشی ڕووداوی هاتوچۆ بێت کاریگەری لەسەر زیانەکانی یاخود زیانەکانی زیاترەکە بۆ چارەسەر؟ بە تەئکید خۆ یەکێ لە ئامانجەکانی فریاگوزاری سەرەتایی ئەوەیە نێڵی وەزعی نەخۆشەکە بەرەو خراپتر بچێ بۆ نمونە وەکو باست کرد کابرا تووشی حادیسە بووە یانی تەواو لە دەرەوەی شارە و جارێ ئیسعاف نەگەیشتووە و ئەم حاڵەتانە زۆر زۆرە بەڕاستی. ئەمە ڕوویاوە ئێمە لە حادیسەیا بەڕاستی لەوە ئەترسین کەسەکە فەقەراتی ملی فەقەراتی پشتی عەزێتی پێگەشتبێ جا ئەمە لە کاتی جوڵە و هەڵگرتنا کە ملی ئەجوڵێتەوە یان پشتی ئەجوڵێتەوە زیاتر عەزێتی ئەبێ ڕەنگە سەرەتا درزێکی بەسیت بێ بەس دوای بێ بە شکاوی باشە بۆیە گواستنەوە و هەڵگرتنی نەخۆشیش بەڕاستی ڕێکاری تایبەتی خۆی هەیە نابێ یانی دەست یەکێ دەستی بگرێ یەکێ قاچی بگرێت و ڕایکێشن و ئەم شتانە. ئەمە لە حاڵەتی ئاگرکەوتنەوەیە ئۆتۆمبێلەکە گڕی گرتووە کەسێک لە ناو ئۆتۆمبێلەکەی تۆ تۆی ڕزگاری بکەیت. تۆ بیر لەوە ناکەیتەوە قاچی شکاوە یان دەستی شکاوە. ئەو کاتە مادەم مەترسی لەسەرە مەجبوری بیگوێزیتەوە. یەکەم جار مەترسیەکە ئەگوازیتەوە وا نیە؟ بەڵێ. باش. ئەوەی کە مەسەلەن قاچێ دەستێکی شکاوە ئێمە لە فریاگوزاری سەرەتاییە بەڕاستی شتێک هەیە ئەڵێن هەرچیت لەبەردەستایە بەکاری بێنە بۆ نەخۆش. ئێمە لە خەستەخانە گەچ بەکارێنین مەسەلەن ئەی بەس خۆ لە سەر جادە گەچم پێ نییە ئەی خۆ نابێ بڵێم وەڵا هیچی بۆ ناکەم. ئەو کاتە چیت لەبەردەستایە دارێکە پارچە ئاسنێکە هەرچیەکە لەبەردەستایە لێ ئەبەستیت و بەس بۆی. جێگیر بێ دەستی نەخۆشەکە تا ئەگاتە خەستەخانە. من لە ناو خەستەخانەیا ناچم دار بەکاربێنم. بەڵام لە first aid ا لە فریاگوزاری سەرەتاییا ڕێگە پێدراوە هەموو شتێ بەکاربێنی. دکتۆر بەڕای بەڕێزتان ئەو فریاگوزاریە سەرەتایەی کە ئەکرێت بۆ ئەو کەسانە تا چەند هۆکارێکە بۆ ڕزگارکردنی ژیانی ئەوان؟ بەڵێ بەڕاستی گرنگیەکەی یەکجار زۆرە ئەوە. بۆ نموونە گەر کەسێک لە ڕووداوێکا تووشی خوێنبەربوونێک ببێت لە دەستێ یا لە قاچێ ئەگەر فریاگوزاری بۆ بکرێت خوێنبەربوونەکەی بوەستێت و بپێچرێت ئەگاتە خەستەخانە ئیشەکەی ئێمە ئاسانترە بێ و بۆ نەخۆشەکەش زۆر باشە لەوانەیە بە دوورینەوەیەکی بەسیت نەجاتی بێت و بڕواتەوە بەس ئەگەر ئەو فریاگوزاری بۆ نەکرێت لەوێ لەوانەیە خوێنی ئەوەندە لێ بڕوات کە یەتە خەستەخانە پێویستی بێ بێ خوێنی تێ بکرێ لەوانەیە گورچیلەی عەزێتی پێ گەشت بێ لەوانەیە عەمەلیاتی پێویست بێ ئەو کاتە یانی ئیشەکانی قورسترە بێ لەسەری بۆیە هەر ختوەیەکی فریاگوزاری بۆ بکرێت تەئسیری لەسەر ئەوە بێ کەوا زووتر چاک بێتەوە لەو سەرەوە. باشە دکتۆر لە ماڵەوە بۆ نمونە ئەو خێزانانەی کە مناڵیان هەیە مناڵەکەیان بە بەردەمی خۆیانا ئەکەوێت ئیتر ڕاستەوخۆ ئەم دایک و باوکە هەست بەوە ئەکەن بۆ نمونە کەوتنێکی تۆزە خراپ کەوتبێ هەست بەوە ئەکەن ئەو شوێنەی ئەو مناڵە ڕەنگە شکابێت درزی تێکەوتبێت باشترین فریاگوزاری سەرەتایی ئەو کاتانە چیە کە لەو لە ماڵەوە بەر لەوەی کە بیگەیەننە نەخۆشخانە بۆ ئەو مناڵەی بکەن ئەبێت چی بکەن سەرەتا؟ بۆ کەوتن تەبعەن مناڵ زۆربەی دەست و قاچی عەزێتێک یا پتێونەتێ وانیە هەستەکەی شکاوە لە جێ چووە ئەمانە زیاتر لێ ئەترسن بەڕاستی بۆ دەست و قاچ و بۆ ئەو شتانەی باسمان کرد گرنگترین شت جێگیرکردنی ئەو لە ئەو پەلێ دەستێتی یا قاچێتی بە bandage لەگەڵ باسم کرد ئەگەر بە تەختەیەک بێت حتا بە کەوژیرێکی دار ئەمەی کە برنجی پێ تێکەن ئەوانە تەختێکی گەورەیە بۆیە لە فریاگوزاریە چی بەکار بێنی عەیبە نییە. باش. لێی ئەبەستی جوان بە bandage جێگەی پێچیت و دەستی ڕێک ئەگرێ نەیجوڵێنێ تا گاتە خەستەخانە ئەشعەی بۆ ئەکرێ. باشە دکتۆر لە ماڵەوە چ شتێک گرنگە کە ئێمە لە ماڵەکانی خۆمانا داینێین بۆی لە کاتی هەر ڕووداوێکی نەخوازراوە ئێمە بتوانین فریاگوزاری سەرەتایی پێ ئەنجام بەین؟ بەڵێ box ی first aid مەبەستت ئەوەیە جانتایەکە box ێکە شتێکە first aid ی تیایە کۆمەڵە شت هەیە بەڕاستی زەرورە کە تیایە بێ تەبعەن ئەوەش بەپێی ئەو کەسەی کە ئەو بەکارێنێ ئەگۆڕێت. باش. بەڵام لە هەموویانا گرنگە مەسەلەن bandage ی تیا بێت چەند حەجمێ bandage ی تیا بێ شتێک هەیە پێترێ gauze یانی ئەوەی کە بۆ برین بەکاری هێنین گرنگە کە ئەوەی تیا بێ شتێکی تر هەیە tourniquet ی پێ وترێ بۆ خوێن وەستاندن بەکاری هێنین گرنگە ئەوانەی تیا بێ بۆ کەسێک ئەگەر مەسەلەن پەرستارە یان دکتۆرە ڕەنگە بتوانێ مەسەلەن cannula و سرنج و هەندێک بابەتی دەرمانی فریاگوزاری و ئەوانەشی ئەتوانێ بەکار بێنێ بەڵام بۆ کەسی ئاسایی ڕەنگە نەتوانێ cannula بەکار بێنێ. دکتۆر ئەوە ڕاستە لە فیلمەکانا کاتێک کەسێک فیشەکێکی بەرەکەوێ یان چەقۆیەکی لێن کەسێک ئەچێ دەست ئەخاتە سەر شوێنی برینەکە بۆی خوێنی زیاتر لێ نەچێ ئەمە ڕاستە لە ڕووی فریاگوزاریەوە؟ بەڵێ ئەوە ڕێگای یەکەمە بۆ وەستاندنی خوێن هەر برینێک بە هەر هۆکارێک دروست بووبێت هەنگاوی یەکەم بۆ وەستاندنی ئەوە ئەبێ پێوترێ pressure یانی زەخت بکەی لەو شوێنە بەڵێ بە gauze ێک پارچەی پەڕۆیەکی پاک دەست ئەخەیتە سەری و توند زەختی لێ ئەکەی باش. دواتر بە bandage ئەیپێچی ئەو شوێنە بەرز ئەکەیتەوانێ بەوە خوێنبەربوونەکەی زۆربەیان ئەوەستێ. باشە یەکێک لە هەرە ڕووداوەکان کە پێم وابێت لەوەچێ زۆر زۆر بێ سوتانی چوزانم دەستی مناڵە لە ماڵەوە یەکێک دەستی ئەسوتێ یان گەورەیەکە خواردنێک لێنێ لە کوردەواری خۆمانە وا باوە یەکسەر پەنا بەنە بەر هەندێک بابەت بیخەرە بەر ئاوی سارد ماستی لێیە چوزانم هەویری دانی لێیە زۆر بابەت لەم بابەتانە باس ئەکرێ بەڕاستی ئەمانە فریاگوزاری سەرەتایین یانی ئەکرێ وەکو بەشێک لە فریاگوزاری سەرەتایی تەماشا کرێ یان دابەزینی ئازارەکەیە تۆزێ خۆی سوتاوی تەبعەن ئەکرێ بە سێ دەرەجە یا لە هەندێک شوێنا چوار دەرەجە سوتاوی پلە یەک و پلە دوو بەشی سەرەوەی پێست دەگرێتەوە زیاتر بە ئاوی گەرم بە هەڵمی گەرم یانی بەمانە زیاتر وای لێیەت ئەوەی لە ناو ماڵایە وەکو فریاگوزاری سەرەتایی یەکەم شت وەکو باسم کرد لەو مەترسیە دووری خەیتەوە لە ئاگرەکە یان ئاوە گەرمەکە هەرچیەکە دووەم شت ئەیتە بەر ئاوێکی بەلوعە کە ئەڵێم ئاوی بەلوعە فێنکە بەڵام سارد نییە نابێ ئاوی سەهۆڵاو بێ ئاوی سەلاجە. یانی سەهۆڵیش نابێ بخەیتە بە هیچ شێوەیەک تەنها ئاوێکی فێنک ئاوی بەلوعە ئەگرێتەوە بۆ ماوەی 20 دەقە ئەیتە بەر ئەو ئاوە بۆی لەسەری بڕوا بەردەوام فێنکە بێتەوە چونکە ئەم گەرمی بەر پێستەکەی کەوتووە تۆزە کاتی ئەوێ هەتاوەکو لەو پێستە بێتە دەرەوە تا تایمی خۆی وەرگرێتەوە. زۆر باشە دکتۆر بابەتێکی تر هەیە کە ڕەنگە زۆر کەس ڕووبەڕووی بێتەوە ئەویش خوێنبەربوونی لووتە لەو کاتانەیە باشترین فریاگوزاری سەرەتایی کە بۆ کەسە بکرێ دەبێت چی بێ زۆر کەس هەیە ئەڵێ لوتی ئاوا سەری وا لێ کاڵا با خوێنەکە زیاتر بێتە خوارەوە نا هەشە دوو لۆکەی تێ کاڵ سەری بەرز دەکاتەوە با خوێنەکە بگەڕێتەوە. با پشتە ملی تەڕ کەم خوێنەکە ئەوەستێتەوە. کامیان ڕێگا دروستەکەیە دکتۆر؟ خۆی خوێن بەربوونی لوت بەڕاستی هۆکاری زۆرە تەبعەن بەڵام بە گشتی ئەوەی کە ئەکرێ بۆ خوێن بەربوونی لوت یەکەم شت ئەو کەسە بە دوو پەنجەی خۆی بەشی پێشەوەی لوتی بگرێ ئەم نەرماییە لەبەرەی زۆربەی زۆری خوێن بەربوونەکان لەم بەشەیا هەیە. مەگەر یەکێک لە ناوەوە چوزانم شتی پیا چوبێ بریناری کردبێ یا شتێ لەو بابەتە ئەگینا زۆربەی بەشی پێشەوەیەتی بەم دوو پەنجەی بەشی پێشەوەی سەری بگرێ. و هەر ئەعتیادی ئاوا سەری دابنێ یانی پێویست ناکا سەر بەرێ بۆ پشتەوە یان سەر زۆر دانەوێنێ پێویستی بەوە نییە بەم شێوە ئیگرێ چارەکی 20 دەقە زۆربەیان ئەوەستێتەوە. ئەگەر شوێنەکە گەرمە لە هاوینا بە تایبەت ئەکرێ کەسەکە دەموچاوی بە ئاوێکی فێنک ئاوێکی سارد فێنک بکاتەوە ئەوەش ئەبێ بەڵام ئەگەر ئەم کەسە لوتی زەبری بەرکەوتبێ ئەم کەسە مەسەلەن ژنێکە پیاوێکە زەختی زۆر بەرز بۆتەوە ئەگەر ئەم کەسە حەبی خوێن ڕوونکردنەوە بەکارهێنێ ئەمانە تۆزێ قورسە بوەستێت ئەوە بێ بێتە نەخۆشخانە و شتی تایبەتی بۆ بکرێ. باشە کارەبا گرتنیش یەکێکی ترە لەو بابەتانەی کە دڵنیام زۆر پێویستی بەوەیە کە بزانین چۆن فریاگوزاری تەبعەن ئەمانەی کە خۆشویستان باسیەکەین هەر هەمووی خولی زۆر زۆر تایبەتی و چڕ و پڕی هەیە و چۆن مامەڵەی لەگەڵا بکەین بەڵام ئێمە بۆیە بە سەرەتایی و لەمحەیەکەین بە بینەرەکانمان بۆی لە ماڵەوە تۆزێک هۆشیاری هەبێت سەبارەت بەوەی کە ئەگەر خوا نەخواستە حاڵەتێک ڕوویا چی بکەین. لە کاتی کارەبا گرتنە زۆر کەس هەیە لە هۆش خۆی ئەچێ یان ئەبورێتەوە لەم حاڵەتانەیا ئەبێ چی بکەین ئێمە تا تەلەفۆن بۆ ئەمبڵانس ئەکەین و کەسی شارەزا پسپۆڕی وەکو جەنابتان دێت. هەموو فریاگوزارییەک هەموو نەخۆشێک ئێمە لەسەر ئەو ڕێگایە ئەڕۆین یەکەم شت مەترسیەکە ئەبێ لابەری لە نزیکی کارەباکە لای ئەبەیت تەبعەن بە شتێکەوە دەستی خۆشت کارەباکە نەیگرێ بیگەیەنێ. هەمیشە جەخت لەوە ئەکەی تۆ جارێ لە مەترسیەکە دووری خەیتەوە. ئەوە لە هەمووی موهیمترە ئەرە وەڵا. کە لە مەترسیەکە دووری خستەوە ئینجا شوێنێکی سەلامەتەوە پاڵی خەی نەخۆشەکە لەسەر پشت داوای یارمەتیەکەی وەکو باسم کرد و دووبارە چێکی response ی نەخۆشەکە ئەکەی بزانی ماوە هۆشی هەیە جواب ئەداتەوە یان نا باشە بە بانگکردنە سەرەتا بانک بانگێکی بە ناوی خۆی بێ یا بە شتێک بێ. دکتۆر هەیە ئەونە زلەی پیا کێشە تا هۆشی. بەڵێ هەنگاوی یەکەم بانگکردنە هەنگاوی دووەم ئەگەر نەبوو بە شانی ئەکێشی بەو شێوەیە تۆزێک ئەیجوڵێنی هەنگاوی سێیەم قورچکی لە یەکدی بزانی بە ئازار جواب ئەیاتەوە بەو شێوازە بزانی response ی نەخۆشەکە چۆنە دواتر ئەو کەسە لەسەر ئەرزێکی تەخت پاڵەخەی و ئەگەر زانیمان لە هۆش خۆی چووە وەکو باسم کرد سەیری ئەواکی بزانی ڕێڕەوی هەناسەی لە گیرانایە هەناسە ئەیات یاخود نا ئەو کاتە بێ بۆ حرەکانی باسمان کرد ڕێڕەوی هەناسەی ئەکەیتەوە و قاچی بەرزەکەیتەوە لەسەر کورسیەک ئەوە یارمەتی زەخت دابەزینی ئەیە و چاوەڕێی ئیسعافەکەین لەبەروی ئەمە بەڕاستی کارەبا گرتبێتی هەندێک فەحسی ئەوێ بۆ بکرێت و تەختیتی دڵی بۆ ئەکرێت و لە نەخۆشخانە چاودێری ئەهێڵرێتەوە یانی وەکو فریاگوزاری سەرەتایی لە ماڵەوە شتێک نییە بۆی بکەیت و چاک بێتەوە تەنها ئەوەیە ئەو شتانەی بۆ سەیارە نییە بڵێ ئەمە چەتاڵ کراوە و نوێ بێتەوە کێشەی نییە ئەوە ڕەنگە هەندێک شت تێک با کارەبا زۆر زۆر خۆی کارەبایە ڕەنگە کارەبای دڵی تێک کارەبای دڵی تێک تاسی لە گورچیلەکانی بکا لە شوێنی تری. دکتۆر چاویش یەکێکە لەو ئەندامانەی کە بە دوور نییە لەوەی کە ڕووبەڕووی زیان بێتەوە ئینجا زۆر کاتەیە بینی خۆڵ ئەچێتە ناو چاو یاخود وردە داری زۆر بچکۆلە وردە شووشە ئیتر هەر کانزایەکی تر بێ کە ئەچێتە ناو چاوەوە باشترین فریاگوزاری لەو کاتانەیە چییە کە بۆ چاو بکرێ هەتا ئەگەیەنرێتە نەخۆشخانە؟ من بە حاڵەتێک باس ئەکەم هەر بۆ پرسیارەکەی لانە مناڵەکەمان برد بۆ یەکێک لە ئەو شوێنانەی کە یاری مناڵانی لێ لمێکەیە مناڵ یاری تیا ئەکا. ی نەیزانی دوو چنگ لمی کرد بە چاوی خۆیا باوەڕکە نەمانەزانی چۆن مامەڵەی لەگەڵا بکەین ئەو حاڵەتانە بەڕاستی چاو یەکێکە لە بابەتە هەرستیارەکان. بەتاکید وایە خۆی وەکو وتم یانی هەر ڕووداوێک ڕوو ئەیات بیر لەوە بکەرەوە ئایا ئەم ڕووداوە مەترسی هەیە بۆ ژیانی یاخود نا یانی خۆڵ چۆچە تا چاویەوە یانی چی لێکات هیچ مەترسیە دروست ناکات لەسەر ژیانی وایە یان نا پێویست بە دڵەڕاوکێ و بەوانە ناکا بەڵام چییە چاویش تەبعەن حەساسە و هەموو ئەندامێک گرنگی خۆی هەیە. لەو کاتانەیە تەبعەن دووری خەیتەوە لەو شوێنە بۆی تووشی زیاتر نەبێ شتی زیاتر نەچێتە چاوی و ئەگەر بکرێ بە شتێکی پاک دای پۆشی چاوی هەم ئەی پارێزێ لە ڕووناکی و لە تەپ و تۆز و لە شتی زیاتر. دکتۆر شتێک تر هەیە ئەڵێ پیاڵێک ئا چای تیا بکەرەوە بیکە وەڵاهی ئەوە ئاوی تێکە و چای تیا بکەرەوە. تەبعەن کە یەتە خەستەخانە ئێمە بە normal saline و بە شتی تر چای بۆ ئەشۆرین ئەوە ئیسفادەی زیاترە ئینجا بە پێی ئەو. هەتا ئەگاتە خەستخانەوە خراپە بیکا دکتۆر؟ ڕەنگە دەورێکی وای نەبێ. ئا. بەپێی ئەو شتەی کە چۆتە چاویەوە مەسەلەن دارە، ئاسنە یا بەس خۆڵە فەرق ئەکا شتەکان هەنێ شت هەیە ئەچێت یانی چاو ئەبڕێت ئەچێتە ناو چاوەکەوە نایەتە دەرەوە بە شۆردن ئەو کاتە دکتۆری چاو بە ئامێری تایبەت بۆی لا ئەبات ئەگەر هەر خۆڵ بێت و تەپ و تۆزێ شتێکە لە دەرەوە بە شۆردنەکە ئەڕوات بۆیە ئەوانە هەرچۆنێ بێت ئەبێت لەو شوێنە دووری خەیتەوە چاوی داپۆشی و بگاتە خەستەخانە باشترین شتە. باش پێوەدانی مار و دووپشکیش یەکێکی ترە لەو بابەتانەی کە پێم وابێ فریاگوزاری زۆر گرنگی پێویستە. بە تاکید ڕاستە. بۆ ئەمەیان چیە؟ یەکێک دووپشک پێوە با یاخود مار جیاوازی هەیە لە فریاگوزاریەکەیا؟ سەرەتا بێ بزانین مار شەرت نیە هەموو مارێک ژەهراوی بێ یانی ئەتوانم بڵێم نیوەی زیاتری مارەکان لە دنیایا ژەهریان نییە ئەو نیوەیشی کە ژەهری هەیە و لە کاتی پێوەدانا نیوەیان فریا ناکەون ژەهر بڕێژێ یانی شەرت نییە هەر مارێ پێوەی دا ئیلا ژەهراوی بێ. بەڵام ئێمە مەسەلەن زۆر کەس نازانێ ئایا ئەمە ژەهراویە یان نا. پێوەدانەکەی چۆن بووە چۆن نەبووە نازانی بۆی هەموو مارێ حسابی وای بۆکەین بەڕاستی ئەمە ژەهراوی بووە. باشە. هەموو مارێک ئەبێ بێتە نەخۆشخانە چاودێری ئەوێ و فەحسی تایبەتی ئەوێ بۆی ئەکەین بەڵام وەکو فریاگوزاری سەرەتایی لەو شوێنەی کە مارەکە پێوەی دابێ یەکەم شت لەو شوێنە دووری ئەخەیتەوە بۆی دووبارە تووشی تۆ یان کەسەکە دووبارە پێوەی نەیاتەوە و ئەو دەستەی یان قاچی مارەکە پێوەی یاوە بە هیچ شێوەیەک نابێ لەسەری بڕوات ئەو کەسە پێویستی بە شێلان و بەم شتانە نییە یا هەندێک کەس ئەچێت چەقۆیەک یا لە شوێنەکەی و برینەکەی ئەمژێت و تفێکاتەوە ئەمانە هیچ علمی نییە بەڕاستی نەوەڵا. ئەگەر خێراش فریای کەوی. ئەگەر خێراش بێت لەبەرئەوەی تۆ برینێکی تێکەی ڕەنگە ئەوە ببێتە هۆی التهاب زیاتر. ئەی بەستنی دکتۆر. بە نسبەت بەستنەوە. قاچ مەسەلەن ئەگەر بە قاچی ئەوا بێ بە پەنجەیەوە یا بێ یان لێرای بەستن. لای ئەژنۆوە. بەڵام با خوێن نازم تێکەڵی خوێنی تری نەبێ. ئەو بەستنە ئا بەو شێوازە نییە یەک شوێن ببەستی. ئەی. ئێمە بۆ مار چی ئەکەین مەسەلەن یاوێتی بە قاچیەوە. لە نوکی پێیەوەی هەتاوەکو بەرنی ڕانی ئەبەستی بە باندج لە نوکی پێیەوەی بەرە بەرە زۆریش ناکە بڵێ خوێنی بۆ نەچێ یا شتێ بەڵام تۆزە تونگ بێتەمان لە نوکی پێوە تا بنی ڕانی ئەیبەستین دارێک بێ هەشتێ بێتون بە قاچەوە ئەی پێچین بانجێکی تری لێ ئەین لەو قاچی بە هەمان شێوە بۆی ئاوا قاچی ڕێک بێت و نەیجوڵێنێ بە هیچ شێوەیەک ئەمە یارمەتیە ئازاری کەمتر بێ ئاوساوی کەمتر بێ ژەهرەکەی خاوتر بڵاو بێتەوە. تا ئەگاتە نەخۆشخانە ئەژنا وەکو بڵێی دەرمانێکی بەمێ لەو کاتە یا شتێکی لێ بکەم ناتوانی وەکو فریاگوزاری سەرەتایی. دکتۆر بابەتێکی تر هەیە کە زۆر لە کاتی گەشت و سەیرانەکانە ڕەنگە ڕووبەڕووی مناڵ بێتەوە ئەویش خواردنەوەی نەوتە بەداخەوە ئێستا نەوت دەخەنە ئەم دەبە ئاوانە و لەگەڵ خۆیان نایبەن ئیتر مناڵ چوزانێ کامە ئاو نیە نەوتە ڕاستەوخۆی نێ بە دەمی خۆیەوە لەو کاتانە مناڵ کە نەوتی خواردەوە ئەبێ چی لێ بکەین چی بکەین؟ خۆی مەسەلەی نەوت یانی تۆ پەرداخێ نەوت دانرابێت و هەرەونە کە گەیشتە دەمت هەستی پێ ئەکەی نەوتە وایە یان نا بۆنەکەی و تامەکەی و یانی کەس نییە دەبێ نەوت بخواتەوە بە دڵنیاییەوە ئەوەی کە ئیخواتەوە قومێک دوانە ئێ بەس یەکسەر فڕێی دکتۆر خوا ئەیاتەوە مناڵ نایزانێ. مناڵ نایزانێ بەڵێ بۆیە مەترسیەکەی دایک و باوکی زیاتر لەوەیە وازانن زۆری خواردۆتەوە قومێک دوانە ئیخواتەوە فڕێی ئەیا کە ئێ ئەو ئەزانێ نەوتە. قومە ئەو قوم و دوو قومە زیانی پێ ناگەیەنێ دکتۆر کە خواردی؟ ئەو دوو قومە مەسەلەن ئەچێتە مەعیدەیەوە. نەوت خۆتان ئەزانن مادەیەکی تیژ و سوتێنەرە، هەندێک جار ڕێڕەوی سورێنچک و ناو دەم و ئەمانەی ئەسوتێنێتەوە بەڕاستی ئێمە ترسمان لە نەوتا چییە بەڕاستی زۆر کەس ئەچێت دەسەکا بە قوڕگیا بۆی بڕشێتەوە کە ئەمە زۆر خراپە. خراپە ئەوە؟ خراپە. بۆ؟ لەبەر چی؟ لەبەر ئەو ڕشانەوەی کە یەتە ناو قوڕگی بەشێکی هەتا دڵۆپێکیش بێ بچێتەوە ناو سییەکانی ئەیکا بە التهابی سنگلی. ئەوە زۆر خراپە ئێمە نامانەوێ بڕشێتەوە لە کاتی وایە تەنانەت سۆندەشی بۆ دانانین بۆ مەعیدەی بشۆین لەبەرئەوەی نامانەوێ هیچ دەنکۆڵەیەک یان تەنێک یان دڵۆپێک لەو نەوتە بێتەوە دەرەوە. دکتۆر زۆر بە گەشبینی باسی ئەم بابەتانە ئەکەی نازانم هەر وا خۆشە بۆ نمونە ئێستا ئۆتۆمبیلێک کە بەنزینە گازی تێ بکەم مەشینەی هەڵەسێ ئەی بۆ مرۆڤ بەڕاستی کە نەوتە خواتەوە ڕاستەکەی ئەوە ڕێڕەوی ئەسووتێنە چ لێکەوتێکی تری لێکەوتەوە؟ لە هەمووی زیاتر ئێمە بەڕاستی لە التهابی سنگ ئەترسین لەو کاتانەیە و ئەگەر کەمێکە تا چەندێک ئەگەر نەگەیەنرێتە نەخۆشخانە التهابی سنگەکەی زۆر تۆزێ کاتی ئەوێ التهاب دروست بێت بە نیو سەعات و سەعات دروست نابێت باشە بەڵام ئێمە ئەگەینە بێتە نەخۆشخانە مەسەلەن چاودێری ئەکەین و هەندێ فەحسی بۆ ئەکەین و چاودێری ڕێژەی ئۆکسجین و هەناسە و لیانی دڵ و ئەوانەی بۆ ئەکەین. دکتۆر پێش نەخۆشخانە چی بکا ئەو لە سەیرانگایەکی دوورە تا ئەیگەیەنێتە نەخۆشخانە بێ چی لەو مناڵە بکەین؟ یەکەم شت لەو شوێنە بێ دووری خاتەوە لە نەوتەکە جل و بەرگەکەی ئەگەر تەڕ بووە نەوتاویە بۆ نیە دەبێ بیگۆڕێ. چونکە بەداخەوە یانی نەخۆشێتە خەستەخانە تیشێرتەکەی هەمووی نەوتە نەیانگۆڕیوە یانی تەسەور کە لێیەوە هەتا هاتۆتە خەستەخانە ئەم مناڵە هەر بۆنی نەوتی هەڵمژیوە ئەوە زیاتر تەئسیری لێکە ئەبێ هەموو جلەکانی بگۆڕی دەموچاو و قژی هەر شوێنێکی پێوەیە نەوت بیسڕی یا بیشۆری و هیچی نەیتێ خواردن و خواردنەوە هیچی نەیتێ بڕشێتەوە دەست نەکەی بە قوڕگی ئەم شتانە تا بێتە نەخۆشخانە ئەو کاتە ئێمە چێکی بۆ کەین حاڵەتەکەی هەڵەسەنگێنین بزانین چی پێویستە. باشە حاڵەتی تر چییە کە زۆر حاڵەتەکان دەستمان بۆ برد بەڵام چ حاڵەتێکی تریش هەستە هەر زۆر زۆر باوە فریاگوزاری سەرەتایی پێویستە؟ وەڵاهی ئەوەی کە هەبێ ڕۆژانە ئێمە هەموو حاڵەتەکە بینین هەر لە جەڵدە و مەسەلەن جەڵدەی دڵ و جەڵدەی مێشک و هەناسەتونی و ئیتر ئەوەی کەوتنە خوارەوەیە و شکاویە و شت زۆرە. باشە دکتۆر ئەی بۆ مناڵی خوار یەک ساڵ ڕەنگە زۆر کات ئەو منداڵانە ئیتر هەر شتێک لە ماڵەکەیا بێ ڕاستەوخۆ هەڵیگرن و بیکەنە دەمیان ئینجا لەو تەمەنەشا قسە نازانێت کە باسی کات بەڵام چۆن ئەندامانی ئەو خێزانە بزانن کە ئەم مناڵە شتێکی خستۆتە دەمیەوە لە حاڵەتی خنکان نزیک بۆتەوە چ نیشانەیەک بە مناڵەکەیا دەرەکەوێ و لەو کاتانەیا باشترین یارمەتی چیە کە بۆ مناڵی بەن؟ خۆی ئەوە موشکیلەیەکی گەورەیە بەڕاستی یانی دایک لەو من لەو تەمەنی مناڵە ئەبێ زۆر چاویان لەسەری بێ ڕاستە. بە هیچ دەقەیەک نابێ غافڵی کەن بەڕاستی لەبەرئەوەی وەکو خۆت ئەڵێی چی لە ببینێ ئەیخاتە دەمیەوە مناڵ کە شتێک ئەکاتە دەمی زۆر جار لە دەمیا یاری پێ ئەکات یانی حەزەکا بزانێ ها تامی ئەکات و هینی ئەکا بەڵام لەپڕ لەوانەیە بچێتە قورگیەوە بەدڵنیایەم. ئەو کاتە کۆمەڵێ شت نیشانە لە مناڵەکەیا دەرەکەوێ یەکێک لەوانە. وەستانی هەناسەی. یانی سەیرەکەی مناڵەکەی هەر ئاوا وەستاوە و هەناسەی بۆ نادرێ. هەندێک جار ڕەنگی شی نەبێتەوە و ڕەنگە کار بگاتە ئەوەی زۆری پێ بچێ و نەزانێ ببورێتەوە مناڵەکە لە هۆش خۆی بچێ. بۆیە لەو کاتانەیە باشترین شت ئەوەیە مناڵەکە ئاوا لەسەر قاچی بێ مەسەلەن بە دەما بیکا بە لەسەر دەستی خۆی بیگرێ بەو شێوەیە و ئاڕاستەی بەرەو خوارەوە بێ مناڵەکە. پشتی. پێویست ناکا ئاوا سەرەو خوار هەڵی واسی یەکسەر. تەنها ئەوەنە لێژ بێت مناڵەکە بەم ڕەقایی دەست بکێشی بە شانیا بە ناو شانیا با بڵێین. پێنج جار بەم شێوەیە بە تۆزێ بە قایمی کێشی بە شانیا بۆی ئەو شتە بێتە دەرەوە. چەند جارێک ئەمە دووبارە ئەکەیتەوانێ گەر نەبوو هەڵیگێڕیتەوە بۆ سەر سنگی بەو شێوازە زەختی لێکەی بە دوو پەنجە. نەبوو ئەیخەیتەوە سەر دەم بە هەمان شێوە ئەمە زۆربەی زۆری کاتەکان بەمە یەتە دەرەوە فریاگوزاری زۆر خێرا و زۆر زۆر کاریگەرە بۆ ئەوە ئەگەر بینی بێتان چەنەها ڤیدۆ چەنەها شت هەیە بەو شێوازە ئەو تەنە لە دەمی یەتە دەرەوە و باشترین شتە هەموو دایک و باوکێک بێ بیزانێ بەڕاستی. باش دکتۆر ئەگەڕێمەوە سەر بۆکسەکەی کە باسمان کرد کە لە ماڵەوە گرنگە هەبێ خۆشبەختانە ئیستا وەکو یەکێک لە مەرجەکان پێم وابێ هەموو دوکانێک ئەبێ بۆکسێکی فریاگوزاری هەبێ. یانی تەنانەت ئەوە گەر ئەو دوکاندارێک ئەگەر نیەتی تا ئێستاش لیژنەش هەیە پێم وابێ زوو زوو ئەگەڕێ. بەس نەک بە بەتاڵی نەک بە بەتاڵی بێگومان بۆکسەکە بێ شتی تیا بێ. هەم بۆ دوکانەکان چ گرنگە چ بۆکس چ شتێکی تیا بێ هەم ماڵەوە باست کرد باندجە بێ گرنگە جگە لە باندج چی تر یانی باندج و گۆز مەسەلەن لەگەڵ ئەوەی کە خوێن ئەوەستێنێتەوە. پلاستەر هەیە بزانم چواری بە هەزارە یانی وار گرنگە هەر لە ماڵەوە هەبێ شتەکەش بۆکسەکە ئەوەنە قورس نییە ئەوەنە گرانیش نییە. هاوڕێ هاوڕێیانم باسی جێڵێک ئەکەن جێڵێک بۆ کەمکردنەوەی ئازار و سارکردنەوەی یا لە فرێزەرا دانرێ و بۆ سوتاوی و ئەم بابەتانە چیتر گرنگە ئەوە گرنگە ئەو جێڵە؟ بەڵێ جێڵمان هەیە بۆ سوتاوی بەکاریەت ئاسایی یانی لە ماڵیش ئەتوانرێ بەکار بهێنێ شەرت نییە ئیلا لە نەخۆشخانە بێ ئەو شوێنەش دوای ئەوەی سوتاوێکە مەسەلەن داتە بەر ئاوی فێنک 20 دەقە لەسەری ڕۆی وشکت کردەوە ئەتوانی ئەو جێڵە بەکار بێنی هەندێک حەبی ئازارشکێن هەیە مەسەلەن Over the counter drug وای پێ ئەڵێن یانی خۆت وەریەگری لە سەیدەلە پێویستت بە ڕەچەتەی پزیشکی نییە ئەتوانی ئەوانە بەکار بێنێ گۆز و باندج و هەندێک بابەتی ئەوەی کە دەست بکاتە ملی نەخۆشەکە پەڕۆیەکە تایبەتە بۆی ئەبەسرێن و هەندێک بابەتی تر هەیە قاچی پێ جێگیر دەکرێ یان دەست ئەوانەش زەرورە تیایە بێ. باشە مەڵحەمی چاو بۆ هەموو شتێک جاران بەکارە هەر ئێستاش هەر وایە بەکاریەن بۆ هەموو شتێک. ئەوە ڕاستە ئەوە دکتۆر؟ ئەو ئەنتیبایۆتیکە تەبعەن بۆ هەموو حاڵەتێک نابێ نەوەڵا. بۆچی حاڵەتێکە بێ خۆ ئەگەر مەڵحەمەکەی بزان بۆ چاوە بەڵام بۆچی ترە بێت بەدەر لە چاو؟ وەک وتم ئەنتیبایۆتیکە یانی هەندێ جار برینێکی بەسیتە لە شوێنێکا لە دەست و لە ڕوومەت و مەسەلەن دەم و چاوە بێ لەبەری هەر وەکوو ئەنتیبایۆتیکە ئەتوانی بەکاری بێنێت. زۆر باشە دکتۆر بەڕێزتان لە نەخۆشخانە ڕۆژانە بە دڵنیاییەوە ئەوە ئەبینن کە کەسانێک پێویستیان بە فریاگوزاری سەرەتایی بێت بێن بۆ نەخۆشخانەکان قورسترین فریاگوزاری کە بۆ کەسەکانی بکەن بۆ نەخۆشەکانی بکەن کام جۆرانەن کامانەن درەنگ کەسەکان هۆشیان یەتەوە خۆیان؟ خۆ ئێمە لە خەستەخانە بەڕاستی فریاگوزاری سەرەتایی ناکەین ئێمە advance ەکەین یانی شتی زیاتر و قورستر لەوە ئەوەی کە بۆ ئێمە زۆر ناخۆشە بەڕاستی یەکێک کە دڵی وەستابێ ئیتر بە هەر هۆکارێک بێت لەبەری بتە نەتەوێت کەسوکاری لەگەڵایە لە حاڵەتێکی زۆر ناخۆش و وانیش مەسەلی ژیان و مردنە ئەوە ئێمە زۆر لەگەڵیا هەوڵەدەین بە دەرمان و بە کارەبا و بە هەر شتێک بێت ئیتر خواخوای ئەومانە بەس ئەو نەدڵی بکەوێتەوە ئیش بەڕاستی دوای هەوڵ و ماندووبوونی زۆر و دوای ئەو هەموو شتەی بەکاری هێنین کە ئەزانین ئیسفادەی نییە بۆ ئێمەش و بۆ عایلەکەش زۆر وەزعێکی ناخۆشە باشە کە پێ دکتۆر ڕاگەینین. ئەی ئەو سەرەتایە بۆ نمونە کەسێک کە جەڵدە لێیە سەرەتای لێدانی جەڵدە پێویستە کە چۆن هاوکاری کەسەکە بکەین چ فریاگوزاریەک هەیە کە پێشکەشی ئەو جەڵتە. کەسەی وتم جەڵتە منیش. وابزانم وتت جە دە. دە ئیتر کاکە دکتۆر تێگا ئاری جەڵتەکە شتێکی ترە. ئەمیش کەوکوژی بە من دانیشتووە دکتۆر. خۆی کەسێک جەڵدە لێیە تەبعەن نیشانەی هەیە. بە ئازاری سنگ و بە عارەقکردن و بە ڕشانەوە و تێکچوونی ڕەنگی دەموچاوی بەمانە دەست پێکا. وەکو فریاگوزاری سەرەتایی بەڕاستی هیچت بۆ ناکرێت یانی لە ماڵەوە چی لێکەیت ئیلا ئەبێ بێتە نەخۆشخانە ئێمە لەوێ تەختیتی دڵ و فەحسی خوێن و هەندێ شتی بۆ ئەکەین و پێویستی بە هەرچیەک بێت دوایی داخڵی ئەکەین و بۆی ئەکرێت بەڵام ئیتر جاری وایە جەڵدەکەی زۆر گەورەیە کە لێی ئەیا مەسەلەن فریای خەستخانە ناکەوێ لە ماڵەوە دڵی ئەوەستێ ئینجا ئەو دڵ وەستانە ئێمە ئەمانەوێ بەڕاستی لە ماڵەوە ئیشی بۆ بکەیت کەسێک 20 دەقە دڵی وەستا بێت و بیهێنیتە خەستەخانە بۆم یانی ئەمەلی زۆر کەمە 20 دەقە وەستا بێ بەس تۆ ئەگەر لە ماڵەوە دەست کەی بە شێلانی سنگ و بە پێدانی هەناسە و لە ناو ئیسعافەکەی ئەم شتە بەردەوام بێت تا ئەگاتە خەستەخانە جیاوازی زۆرە ئەمەلی گەڕانەوەی دڵی زیاترە ئەو کەسە. زۆر باش. دەمار بڕین زۆر جار بەهۆی ئەوانی شێفن خانمانن لە ماڵەوە چەقۆ بەر دەستیان ئەکەوێ بەر دەمارێکیان ئەکەوێ یان بەر شوشەیەک ئەکەوێ ئەوانە ئەبێ چی بکرێ لەم حاڵەتانە چونکە دەمار تۆزێ مەترسیدارە ڕاستە وایە وردی لەگەڵا بکرێ. دەمار ئێمە کە پێی ئەڵێین دەمار بەڕاستی بە کوردی. لە ئینگلیزیەکەی وا نییە. ئێستا ئێمە لە مەچەکا مەسەلەن خوێنبەرە هەیە، خوێنهێنەرە هەیە ئینجا دەمارت هەیە. باشە. خوێنبەر و خوێنهێنەر خوێنیان تیایە. دەمار خوێنی تیا نییە. ئەمەی کە ئیبڕیت و خوێن هەڵەیە ئەوە خوێنبەرە. باشە. ئەوە دەمار نییە. ئەوەی کە خوێنێکی لێیەتەوە بەس هەڵی نایات وەکو دڵ ئەوە خوێنهێنەرە. باشە دەمار هیچ خوێنێکی تیا نییە ئیبڕیت ئەوە ئیشی گیانی کارەباییە. هەر شتێک لێرەیا ببڕێت ئەگەر خوێنبەربوونی لەگەڵا بێ بۆ ڕێگانی باسم کرد. پەڕۆیەکی پاک ئەخەیتە سەری تونگ هینەکەیت ئەیبەستی بە bandage بەرزێکەیتەوە لە دەستی تا خوێنەکەی ئەوەستێ ئەیگەینیتە خەستەخانە بۆیە دوورینەوە بەڵام دەمار ئەگەر بڕابێت یانی ئەو کەسە ڕەنگە جوڵەی پەنجەکانی باش نەبێت نەتوانێت پەنجە بجوڵێنێ دەست بجوڵێنێ ئەوە پسپۆڕی تایبەتی بۆ بانگەکەین هەڵسەنگاندن بۆ ئەو دەماری بکات ئەگەر زانیمان قرتاوە هین بۆ بۆیە دوورێتەوە لە عەمەلیاتە. دەست خۆش دکتۆر گیان دکتۆر ڕۆکان عەبدوڵا پسپۆڕی فریاکەوتن و حاڵەتە کتوپڕەکان زۆر زۆر سپاس و دڵنیاشین دەست و چاو خۆش بێت. خولی بەردەوامتان هەیە لە بواری فریاگوزاری سەرەتایی کێن ئەوانەی کە ئەچنە ناو خولەکانەوە بێ بۆ هەموو کەسێک ئاساییە بێتە ناو خولانەوە یان ئەوانەی کە بەشە پزیشکیەکان؟ وەڵاهی ئێستا حالیەن زۆربەی زۆری بەشە پزیشکیەکان و مەحەدەکان و ئەمانە زۆربەیان یەن و ئێمە ئەم خولی فریاگوزاری بۆ هەموو کەسێک توانێ بەشداری بکات لە هەر بەشێکی تریشا بێ ئامانجمان ئەوەی هەموو کەسێ پێی بگا بەڕاستی. بۆ کۆمپانیا و ناوەندەکانیش بۆ ئەوانەش ئەیکەین بەڵێ. گرنگە کۆمپانیایەکیش بزانێ کارمەندەکەی ئەبورێتەوە چی لێکا ئەوەش گرنگە بۆ ئەوانیش. دەست خۆش بێت دووبارە سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ میوانداریتان بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک ان شاء اللە. دەست خۆش بەڵێ.